شلێرە ژیان شلێرە شلێرە ژیان شلێرە لە بەگزادای هەولێرە لە بەگزادای هەولێرە. خۆزی تا تشتێک دیژ گوتوە بەس نەش بچەک بلند. حەیران درێم ئای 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 ئاوار با بدرێم وەزا حەیرا حەیران و ڕێوارێ گەرە من مردبام ئەم قەدم دا دەهاتە بیری لە ڕاستی هەردوو چاوم کولان کەچی لێبی وەچی بەژنی باریک دەڕوا لە بۆ ڕێ سەیرانێ بەڵکم چاوەکەم لێبی. مامۆستا وەڵاهی من ئەڵێم باشە. وەڵاهی دەنگی خۆشترە شنوکە زانج بەرەندە دەبێژم بەلێ. بەڵێ ئەمنیش دەڵم بەڵێ لەبەرەو ئەمن عەیرانەی. دە جار دەڵێم بەڵێ. وەرە وەرە بزانم چیت کرد چوار بەڵێی وەرگرتووە. ئای سوور. بەخێر بێیتەوە. سپاس دەکەم. باش بووی؟ وەڵای چوار بەڵێم وەگرتووە. چوار بەڵێی وەرگرتووە.